هاوکارم ئازاد عومەر هەوەیی لە قەزای ڕەواندز لە گوندی ئاکۆیان کانیەک لە ناوەڕاستی جادەیەکە تەقیوە بۆی کە پێکەوە سەرنج بخەینە سەر دیمەنی ئەو کانیە و پێکەوە بینەری دەبین. ئێرە گوندی ئاکۆیانە، ئاکۆیانی نوێ، ئاکۆیانی قەدیم لە سەرەوە تر بوو، بەس لە پاشی ئەنفالەکانەوە گوندەکە هاتە سەر زادە و شکور بۆ خوای ئەو تەقریبەن 15 ساڵ پێش ئێستا ئەو ئاوا هەبوو. هەموو ساڵەکان لە کاتی بارانی زۆر ئەو ئاوە دەرەبوو، بەس ماوەیەکی زۆرە ئەو ئاوە نەبووە، ئەو ساڵ لە شکور بۆ خوای ئەو ئاوە پەیدا بوویتەوە، بەس ئەو ئاوە کاتی بەهاریە، مەعنای بەردەوام نییە ئەو ئاوە. بەس کاتی بەهارانە تاکو تقریبا ئەکەوتە سەر هاوین ئەو ئاوە دەمینێ، بەس کاتی بەهاران ئەو ئاوە هەیە، هاوینان نییە. شکر لۆ خوای ساریش ئاوەکان بە عام ئاوەکان باشن، ئینشاءاللە بەروبوومی ئەو سار باغ و ڕز و شتوانە زۆر زۆر باشە بی ئینشاءاللە. لە 94ەوە تقریبا ئەو ئاوە بەو شێوەی نەبووە، بەس لە 94 بەفر و بارانێکی زۆر هەبوو، ئەو ساریش بەو شێوەی هاتن، بەس لە 94 بەرەو سەر نەبووە تاکو ئەو ساڵ. ئەو ئەوسارەکە هۆکارێک ئەوەیە کاتی ئاو زۆر ئەباری بەفر و شتوانە، ئەو ئاوە کە ژێر زەوی زیادە بی لێرانە ئەو ئاوە دەرەبێ. ئێستاوە تقریبان ئەو هات لۆ دوو مانگ تقریبان هاتیە تا نزیک مانگی 5 و کۆتایی مانگی 5 ئەو ئاوە دەمینێ. ئەو ئاوە لە هەموو ناو ماڵەکان بەشی خۆی ئەوبەرکەتیە. لە ناو ماڵی هەندێکی لێ هەندێک لێرە هەندێک لە سەرەوەتر، ئەو ئاوە لە هەموو شوێن لە سێک سەرچاوەی نەخۆی نەگرتیە، لە شوێن زۆر شوێنە ئەوە کەم کەمە کۆ بوویتەوە، ئەو ئاوە زۆرەی لێ دروست بووە لە سەرەوە لە هەموو شوێنەکان ها بەو شێوەیە ئەوە لە ناو ئەو خانەی دێتە دەرێم، ئێجا هەندێکی کە لەرێیە هەندێکی کە ئەوتە لەو لایە، ئێجا تا چێ خوارێ ئاوەکە زیاترە بی. ئەوە بەس بەهارانیش هەیە، مەعنای کاتی بارانی زۆر ئەو کاتانە ئەو ئاوە هەیە، نەکە هاوینان نییە ئەو ئاوە. هۆی ئەوەیە کە کاتی ساڵێکی ئاو زۆر بێ ئەو ئاوە بەهاران ئەوە دەردەکەوی، ئەگەر سارێکی ئاو نەبی ئاوی سەرچاوەی ئاوی گشتیش کمە. بەس پاشی ئەو ساڵێک پێش ئێستا چەند ساڵێک پێش ئێستا هەموو ئەوە مەنهۆڵیان کرد لە ناو خانیەکان، ئاوەکەیان دە مەنهۆڵەکە هینایتە دەرێ و ئێستا هیچ زەڕی بە ناو ماڵەکان نەگاندیە، بەس ئەوها لە ناو ماڵەکان دێتە دەرێ و نەکە شکل و خواوساری زەڕ و زیانی ماڵی نەبووە.